بو گەیشتن بە پەرلەمان ڕێگایەکی زۆر سەختیان لە پێشە. ئەما بۆ هەموو ئەو پارتانە سەختە کە لە ڕووی جەماوەریەوە بچووک یان مامناوەندن. قسە و باسی نێوخۆی لایەنەکان بووە تا قسەکردن لەبارەی چۆنیەتی بەشداریکردن لە هەڵبژاردن. چەپەکان دەیانەوێت بە یەک لیست بەشداری بکەن. بۆ چوونیش هەیە چاوەڕێی دەستپێشخەری دیکە بکەن. چوار بازنا ماندویان دەکات تا بگەنە پەرلەمان. دابەشکردنی هەرێمی کوردستان بۆ چوار بازنا نیگەرانی کردوون. پێمان وابوو کە نابێ هەرێمی کوردستان بچێتە ژێرباری ئەوەی کە بکرێتە چوار بازنا لەبەرەوەی لە ڕابردوو هەموو هەڵبژاردنەکان کوردستان یەک بازنە بووە و پێمان وایە ینی بەما بەشداری پەرلەمان و فرەدەنگی ناو پەرلەمان تا ڕادەیەک کەم دەبێتەوە. چوار بازنەی تەنها کێشە نیە بۆ ئەو لایەنە سیاسییانەی فرە بازنەی لە بەرژەوەندیان نیە بەشداری هەڵبژاردن تێدا بکەن. نەبوونی متمانەش وای کردووە تاوەکو ئێستا یەکلایی نەبوونەوە چۆن بەشداری هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بکەن لە پێناو بەدەزێنانی کورسی یان چەند کورسیەک. دەرگای هاوپەیمانی کراوەتەوە. چوار ڕۆژ لەبەردەم لایەنەکان ماوە. هیچ گفتوگۆیەک نەگەیشتووەتە ئەنجام بۆ تۆمارکردنی هاوپەیمانی. فرە بازنەی دەبێت لایەنی هونەری و سیاسی و پێگەی جەماوەری لە بەرچاو بگرن. ئەگەر ناگەیشتن بە پەرلەمان مەحاڵ دەبێت. ئەم یاسایە لە بەرژەوەندی ئەو پارتانە نیە لە هەڵبژاردنی پێشوو یەک کورسی تا حەوت کورسیان هەبووە. ئەم یاسایە و چوار بازنە لەسەریان فەرز دەکات کە بەیەکەوە کۆ ببنەوە و تەنسیق و هەماهەنگی دروست کەن بۆ ئەوەی کە بگەن بە پەرلەمانی کوردستان. بیریشمان نەچێت بۆ حیزب مامناوەندەکان و حیزبە گەورەکانی بەڕاستی ئەم یاسایە کاریگەری سلبی خراپی هەیە بەو پێی کە دەنگەکان کۆ نابنەوە و ئەو دەنگانەش کە کۆ نابنەوە دەسووتێ و ناچێ بۆ هیچ لیستێکی تر. بە پێی بەدۆڕاچوونێکی کوردستان 24 سیستەمی دابەشکردنی دەنگەکان بە پێی نوێنەرایەتی ڕێژەیی دەبێت. سەرەتا دەنگەکان بۆ لیستەکە هەژمار دەکرێت. دواتر کاندیدەکە دوای ئەم پرۆسەیە بە پێی ڕێژەی بەشداری نرخی کورسی دیاری دەکرێت. هۆشمەند سادق، کوردستان 24، هەولێر.